لە ساڵی 1784 دا و لەگەڵ دروستکردنی شاری سلێمانیدا چەند مزگەوتێکیش بونیاد نران. یەکێک لەو مزگەوتانە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ بوو کە هەمان کۆڵەکە و داروپەردووی مزگەوتی بابانییەکانی لە قەڵاچوالانی شارباژێڕەوە بۆ هێنرا و دووبارە بەو کەرەستانە دروست کرایەوە. ئێستا مزگەوتەکە کەوتووەتە چەقی شارەوە و لە گەڕەکی سابوونکەران لە پشت شەقامی ئۆرزی لە سلێمانی هەڵکەوتووە. شێخ ئەمینی خاڵ کە مزگەوتەکەی بە ناوەوە کراوە لە نەوەی مەلا ئەبوبەکری موسەنیفی زانای گەورەی کوردە، هاوکات دەکاتە باپیری مامۆستا شێخ محەمەدی خاڵ، کە ئەمیان دوایین و بەناوبانگترین نەوەی بنەماڵەی خاڵە و یەکێکە لە نووسەر و کەسایەتی و زانا و قازی و ڕۆشنبیرە هەڵکەوتووەکانی سەدەی ڕابردووی گەلی کورد لە باشووری کوردستان. شێخ محەمەدی خاڵ کە نزیکەی 10 ساڵ بە فەرمی لەو مزگەوتەیا وانەی وتەوە کە بە میراتی لە باپیریەوە پێی بەخشرابوو، واتە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ، دوای ئەوەش کە لە تاقیکردنەوەی دادوەریدا پلەی یەکەمی بەدەست هێنا و ئەرکی حکومیی پێ سپێردرا، ساڵانێکی زۆر لە دوور و نزیکەوە سەرپەرشتیی مزگەوتەکەی دەکرد و دەستی پێوەی بوو. هەر کاتێکیش دەستی بەتاڵ بوایە مەجلیس و بازنە ڕۆشنبیرییەکانی دەهێنایەوە نێو حەوشەی مزگەوت. شێخ محەمەدی خاڵ لە بەینی نوێژی ئێوارە و عیشا ئەها و تەشریفی هێنا دانیشت بۆ نوێژی کە بۆ نوێژی ئێوارە ئەها و نوێژی ئێوارەیە کرد بۆ نوێژی عیشا دوای نوێژی عیشامان بردەوە ڕۆیشتەوە لێرە نوێژی عیشایە کرد ئینجا ئەڕۆیشتەوە لە بەینی نوێژی ئێوارە و عیشایە جەنابی دائەنیشت و قسەی قیامەتی و قسەی دنیاییان ئەکرد لەگەڵ جەماعەتێکی ڕەفیقی خۆیا وەکو ئەم حاجی عەبدوڵڵا، حاجی عەبدوڵڵای کارێزەکە مەشهوور بوو، دووهەم حاجی هن عوسمانی عوسمان حاجی عوسمانی نایەر لەگەڵیا بوو دایمە تەشریفیان ئەهێنا و بەیەکەوە بوون، دوای نوێژی عیشای تر ئێمە ماڵیان لێرەوە نزیک بوو، لێرەوە بە پێی تر باڵیمان ئەگرت و کە حەمەڕەشییەکمان هەبوو مجەور خوا عەفوی کا، ئەوی بردەوە ماڵەوانێ یا خۆمان ئەمان بردەوە و دەست قۆڵیمان ئەگرت ئەمان بردەوە ماڵەوانێ. من لە خزمەتیا بووم چهنەها ساڵیش نەک چەند ڕۆژ نەک چەند سەعات زۆریش لەگەڵیا بووم. بۆ مەسەلەی نوێکردنەوەی مزگەوت دائیمە مەعارزی نوێکردنەوەی مزگەوت بوو، ئەیوت دەستکاری ئاسار مەکەن. لەبەر ئەوەی مزگەوتەکەمان مزگەوتێکی خۆشە و مزگەوتێکی کۆنە و دووهەم مزگەوتە لە سلێمانی، یەکەم مزگەوتی گەورەیە، دووهەم مزگەوتی ئێرەیە کە شێ محەمەی خاڵەکە. دایمە ئەیوت ڕەحمەتان لێ بێ کە دەستکاری ئەکەن پێم بڵێن بۆی کە بزانم ئەگەر شوێنێکی ئاسارەکە تێگەیەن ناهێڵم. ئیستا ئەم شوێنانەی کە بەعزێ شوێنی هەیە کراوە ئەمە یەکێکیان ئەم سەقفەیە، ئەم سەقفە کۆنە. یەکیان ئەو سەقفەیە، یەکێکیشیان ئەم جەمەلۆنەیە کە دەستکاری کراوە لەم مزگەوتە لە دوای شێ محەمەی خاڵ خوا عەفوی کا. لەگەڵ سەرەوانێ خۆی دار بوو گڵ بوو، گڵەکەمان لابردووە، دارەکە ماوەتەوانێ ئەی ئاڕ بی سیە تەل کردوومانە بەسەریا و چیمەنتۆمان کردووە بەسەریا، ئیستەش دارەکە لە ژێریایەتی. دیوارەکانیشمان عەینەن دیوارە. مەتر و 40 مەتر و 20 هەر گڵە. بەڵێ پانیەکەیان. ئەیو ئاسارە. حەز ناکەم زۆر دەستکاری کەن. ئینجا بۆ مەسەلەی ئەو کە خەڵک هاوەی وت یەعنی من خۆم یەکێکیان بووم لە خزمەت مامۆستا مەلا مەحموودا بووم کە زوو ئیمامی مزگەوتی تەکیە ڕووتە بوو. دوایی هاتە ئێرە خۆی شێ محەمەی خاڵ بە دەستی خۆی هێنایە ئێرە زۆر لێی ڕازی بوو وتی عولەمایەکی زۆر زیرەکە و من لێی ڕازیم لە تەکیەوە هێنای بۆ ئێرە عەسرێکیان بوو نوێژی عەسرمانە کرد موسڵمانێک ها وتی کێ مامۆستای ئێرە و ئیمامێتی من هێشتا ڕەسمی نەبووم هەروا لە ڕای خوا بووم هاتبووم من زۆر کە ئەم قسانە بۆ ئەکەم زۆر زۆر گەورە نەبووم بەس یانی فامم ئەکردەوە و ئەم عەقڵم پێ شکا بەس بانگمەیە تەسبیحاتم ئەکرد قامەتم ئەکرد هەموو شتێکی ئەم مزگەوتە ئاگایار بوو بەم مەلا بەم کابرا کە ها وتی مامۆستا ئەمەوێت وەلی ئەمری مزگەوتەکە ببینم وتم وەڵای وەلی ئەمری مزگەوتەکە شێ محەمەی خاڵە خوا عەفوی کا. بەس شێ محەمەی خاڵ ئیستە مەوجود نییە ئەو بەینی نوێژی ئێوارە و عیشایەت بەس ئیستە کونێ مەلا مەحمووی لێ وەلی ئەمری دووهەم. دەوتی پێم ناناسێنی؟ وەڵا لە حوجرەی سەرەوە بوو مامۆستا مەلا حەمومین، مەلا مەحموو، خوا عەفووی کا. وتم مامۆستا ئەوە ئەو پیاوە هاتووە و ئیشی پێتە. وتی لە خزمەتیامەوە ڕۆڵە گیان وا وەختی نوێژی عەسرە با نوێژەکەمان بکەین بە سەر چاو بە سەر سەر با بێتە حوجرە قسەی لێ ئەکەین. وەڵا منیش وام عەرز کردەوە وتم کاکە گیان ئەوە مامۆستا وای فەرمووە وتوێتی ئەبێ دوای نوێژی عەسر بێت لە خزمەتیام هەچ سوئالێکی هەیە خەمە سەر سەر و سەر چاو. وەڵا چووینە حوجرەکە دانیشتین و فەرمووی مامۆستا من بەتەمام ئەم مزگەوتە تێگەم لە بنەڕەتەوە ناوی منیش مەبەن قطعەکەش بە ناوی کێوەیە بەس بۆتان تازە ئەکەمەوە ئیتر حەقم نیە بەسەر هیچ شتێکەوە ناویشم مەبەن. مامۆستا مەحموش خوا عەفوی کا وتی مامۆستا من ناتوانم ئەو ڕەئە بەم بە جەنابت چونکە لە خۆم بەرەو ژوورتر هەیە کە شێ محەمەدی خاڵە لە لە دنیایا ماوە. ئەوتی کەی جواب نوێگێرێتەوە مامۆستا وتی ئیشائەڵا سبەینێ عەسر ئەم کاتە وەرە بۆ جوابەکە. کە هاتەوە دوای دووەم ڕۆژ نوێژی عەسر هاتەوە ئەو پیاوە بۆ جوابەکەی. کە هاتەوە بە مامۆستا مەحمووی وت مامۆستا چی بۆ کردم؟ شکر سەری گرت. مامۆستا مەحموو وتی بەخوا قسەیەکم پێ وتووە بەس جارێ جوابی نایەومەتەوە. دەوتی قەی چەکە با دوو سێ ڕۆژێکی پێ بچێ. وتی نا سبەینێ عەسر وەرەوە هەمان شت. هەمان شت پێی وتەوە بە مامۆستا شێ محەمەی خاڵی وت، وتی موسڵمانێ هاتووە ئەڵێ من مزگەوتەکە لە بنەڕەتەوە تێگەیەم ناویشم مەبەن قتعەکەش تازە کەنەوانێ بە ناوی کێوەیە هەر بە ناوی ئەوە. وتی ڕۆڵە گیان بە مامۆستا مەحمووی وت وا ئەزانم ئا ئیستایە وتی ڕۆڵە گیان پێی بڵێ بڵێ ماڵی ئاوا بێ مزگەوتەکەشی تێکگا مزگەوتەکەشی دروست کردەوە بەس نابێ ئێمە دەستکاری کەین ماڵی ئاوا بێ. بۆ سبەی عەسر هاتم کابرا هاتەوانێ بۆ دوو سێ ڕۆژی پێچوو پێی وتە وتی وەڵاهی مامۆستا ئاواهی پێ وتوم کاکە شێ محەمەی خاڵ وتوێتی ناتوانین دەستکاری مەکە و خێرە بنووسێ و ماڵە ئاوا بێ من ئەمە شایەتی قیامەتی ژێم کە ئەم زەلامە هات وەختی خۆی من دانیشتبووم کە ئەو پیاوە هاتە خزمەت مامۆستا مەحموو، مامۆستا مەحمووش عەرزی شێ محەمەی خاڵی کرد، شێ محەمەی خاڵیش وتی بەخوا من حەزەکەم بە ئاساری بمێنێتەوە. سەرەتا بە ناوی خوای گەورە، ئێمە ئێستا لە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵاین کە ئەکەوێتە گەڕەکی گۆیژە، کاتێک سەرەتای دروست بوونی سلێمانی شەش گەڕەکی سەرەکی دروست کراوە، یەکیان گەڕەکی گۆیژە بووە، ئەمە ناوی گەڕەکی گۆیژە بووە، دوایی لە سەردەمێکی نوێ دوایی ناوەکەی گۆڕاوە بۆ سابوونکەران و ژمارەیە مزگەوتی تیا بووە، مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ یەکێک بووە لەو مزگەوتانە و لەگەڵ بنیاتی شاری سلێمانیا دروست کراوە، کاتێ میری بابان ئیبراهیم پاشای بابان بڕیاری داوە پایتەختی میرایەتیەکەی لە قەڵاچوالانەوە گواستوەتەوە بۆ سلێمانی، بڕیاری داوە مزگەوتەکان و حەمامەکان و خانوەکانیان تێکداوە و لەوێ دار و پەردوی هەموو خانوو و ماڵ و مزگەوت و حەمامەکانیان هێناوە بە کۆڵی گوێدرێژ و بە باری هێستر هێناونیان و لێرە شارێکی نوێیان دروست کردۆتەوە، یەکێ لەو مزگەوتانەی کە لە قەڵاچوالانەوە دار و پەردوەکەی گوێزراوەتەوە و لێرە لە شوێنی شاری نوێ لە گەڕەکی گۆیژاو لێرە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ بووە. لەو کات و ڕۆژگارە مەلا شەمسەدین مەلای مزگەوتی بڵێین بنەماڵەی خاڵ بووە لە قەڵاچوالان ئەو مزگەوتەکەی تێکداوە و هێناوێتی لە شوێنی شاری نوێ لێرە ئەم مزگەوتەی بنیاد ناوە ئەمە کانی و ئاوێکی خۆشی هەبووە چونکە مزگەوت لەو کات و سەردەمە تەئسیساتی ئاو و بۆری و ئەمانە نەبووە ناچار بوون لە کوێ کانی و ئاو هەبێ لەوێ مزگەوتەکان بنیاد دەن و پێویستی دەستنوێژ و ئیش و کاری خواپەرستی و ئەوانە ئەمیش لەم شوێنە لەسەر ئەم کانی و ئاوە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ یان مزگەوتی مەلا شەمسەدینی پیرخدری بنیاد نراوە. مەلا شەمسەدین تەقریبەن تەمەنێکی هەبووە لەگەڵ بنیاتی سلێمانیا، زۆر لە سلێمانیا نەماوەتەوە کۆچی دوایی کردووە، لە دوای ئەو مەلا مستەفای کوڕی بووە بە ئیمام و بووە بە مامۆستای مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ. مەلا مستەفای مەلا شەمسەدین لە ڕۆژگاری خۆی پێیان وتووە موفتی میری بابانەکان، موفتی شاری سلێمانی و موفتی میرایەتی بابان بووە. مەلا مستەفا مەلا مستەفا ساڵانێکی زۆر لە مزگەوتا خزمەتی کردووە، تەدریسی کردووە، هەم موفتی میرایەتی بابانیش بووە. کاتێک کە مەلا مستەفای پیرخدریش کوڕی مەلا شەمسەدینی پیرخدری کۆچی دوایی کردووە، مەلا ئیسماعیلی کوڕی لە شوێنی بووە، ئەبەن عەن جەد لێرە بووە بە ئیمام و مودەڕیسی مزگەوتی شێخ حاجی شێخ ئەمینی خاڵ. ئیتر بە کپی کات و سەردەمەکەش مزگەوتەکە بە ناوی مەلاکانیوە ناو براوە. لە سەردەمی شێخ مەلا ئیسماعیلە تەقریبەن زیاتر بە شێخیش ناو براون لەبەرئەوەی بنەماڵەیەکی سەید و شێخزادەن و بنەچەیان دەچێتەوە سەر مەلا ئەبوبەکری موسەنیف و ساداتی. پیرخدری چۆڕ، پیرخدری چۆڕی پیرخدری شاهۆ، زیاتر بە شێخیش ناو براون. ساڵانێکیش مەلا ئیسماعیل لێرە خزمەتی کردووە و کاتێک کە مەلا ئیسماعیل کۆچی دوایی کردووە، شێخ محەمەدی خاڵی یەکەم لە شوێنی باوکی دانیشتووە لە مزگەوتەکە بۆ بە ئیمام و مودەڕیس. شێخ محەمەدی خاڵ کاتێک کە لای مامۆستاکەی فەقێ بووە و دەرسی خوێندووە، مامۆستاکەی دوو محەمەدی لە لا بووە، دووان لە فەقێکانی ناوی محەمەد بووە. بۆ ئەوەی لە یەکیان جیا بکاتەوە، شێخ محەمەدی خاڵی بڵێین باپیرەی چوارەمی حاجی باپیرەی حاجی شێخ ئەمینی خاڵ و باپیرەی شێخ محەمەدی خاڵ، خاڵێ لەسەر ڕوومەتی بۆ وتیتی تۆ محەمەدی خاڵی تۆ شار محەمەدە، ئیتر بنەماڵەی خاڵ لە شێخ محەمەدی خاڵ یەکەمەوە لەقەب و نازناوی خاڵیان وەرگرتووە و هەر لە مزگەوتەکەیانا بەردەوام بوون. لە دوای شێخ محەمەدی خاڵی یەکەم حاجی شێخ ئەمینی خاڵ کە کوڕی شێخ محەمەدی خاڵی یەکەم بووە بۆ بە ئیمام و مودەڕیسی مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ و حاجی شێخ ئەمینی خاڵ هەم مەلایەک و زانایەکی گەورە بوو تەدریسی کردووە هەم مورید و خەلیفەی شێخانی تەوێڵە و بیارە بووە و خەلیفەی شێخ محەمەد بەهائەدینی تەوێڵە بووە هەم مەرکەزێکی دینی بووە و خواپەرستی بووە و هەم مەرکەزێکی سۆفیگەری و عیرفانیش بووە ئیتر لەو ڕۆژگارەوە ئەم مزگەوتە ناوی حاجی شێخ ئەمینی خاڵی بڕاوە بەسەرا و بە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ ناو ئەبرێت. کاتێک لە ساڵی 1931 کاک حاجی شێخ ئەمینی خاڵ کۆچی دوایی کردووە، کوڕەزاکەی بڵێن شێخ محەمەی شێخ عەلی شێخ ئەمینی خاڵ کە زانایەکی گەورە بووە و ئیجازەی وەرگرتووە لە ساڵی 1925 لای شێخ عومەری قەرەداخی ئیبن قەرەداخی کە کۆمەڵی مەلای گەورەی پێ گەیاندووە لە مزگەوتی خانەقای مەولانا خالیدا لەو ڕۆژگارە یەکێک لەوانە شێخ محەمەی خاڵ بووە کاتێ لە ساڵی 1931 کۆچی دوایی کردووە لە مانگی شەشەوە لەم کاتانە بووە. زاناکانی سلێمانی و موتەسەڕیفی ئەو سلێمانی بە تەعبیری ئەو ڕۆژگارە موتەسەڕیفی سلێمانی ئەحمەد تۆفیق و هەموویان کۆبوونەتەوە و حاجی شێخ بڵێن شێخ محەمەدی خاڵیان لە شوێنی حاجی شێخ ئەمینی خاڵی باپیری کردووە بە ئیمام و مودەڕیسی مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ. شێخ محەمەدی خاڵ لە ساڵی 1925 هەر وەلەو باپیرەشی هەر ئامادە بووە بەڵام تەدریس لە ساڵی 1925 تەدریسی کردووە لە ساڵی 1928 بە ڕەسمی لە وەزارەتی مەعاریفی بەغا ئیجازە و شەهادەی تەدریسی وەرگرتووە و لێرە لە مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵا ئیتر بەردەوام بووە هەتا ساڵی 1939 کە بووە بە قازی. لەو ساڵە کە ژمارەێ فەقێ لای شێخ حەمەی خاڵ خوێندوویان و بە چڕوپڕی تەدریسی کردووە و خۆشی زانایەکی بە توانا بوو خەڵکێکی زۆر ڕوویان تێکردووە. یەکێک لەوانە کە لای شێخ حەمەی خاڵ لەو ڕۆژگارە خوێندوێتی حاجی مەلا غەفووری باڕووییە، یەکێکی تریان سەلامەن میللای خوێندووە، زۆرێکی تر لە مەلا گەورەکانی ئەو ڕۆژگارە، یەکێکی تریان حاجی مەلا قادری بازرگانە باوکی هیوا قادرە کە ڕۆژگارێک لێرە لە خزمەتی حاجی شێخ لە خزمەتی شێخ محەمەی خاڵ و لە پێشیان وتووە قازی لە خزمەتی قازیا خوێندوێتی، ژمارەیەکی زۆر فەقێی لا بووە، بەڵام لە ساڵی 1939 کە بووە بە قازی ئیتر بە ڕەسمی لە شاری بەجێ هێڵاوە، لە هەڵەبجە قازی بووە، لە چەمچەماڵ قازی بووە، لە موسڵ قازی بووە، بەڵام لەو ڕۆژگارەشا هەر دەستی لە مزگەوتەکەی بەرنەداوە، بەڵام توانای کاتی تەدریسی نەماوە بێت لێرە تەدریس بکا و فەقێ پێ بگەیەنێ، بەڵام هەر دەستی بە مزگەوتەکەوە بووە، لە ساڵی 1932 ئەم مزگەوتەی تەعمیر کردووەتەوە هەتا ئەو ڕۆژگارە هەر ئەو مزگەوتە بووە کە میرەکانی بابان بنیاتیان ناوە بە دار و پەرد و کۆڵەکەی لە ژێرا بووە، تەنانەت کۆڵەکەکانی قەڵاچوالان هەتا ئەو ڕۆژ تا ساڵی 1932 لە مزگەوتە ماون، لە ساڵی 1932 کە شێخ محەمەی خاڵ مزگەوتەی نۆژەن کردووەتەوە، کۆڵەکە و دارەکانی قەڵاچوالانی لێ لاداوە و بە شێوەیەکی نوێ دروستی کردووە و ئەم مزگەوتە سەرچاوەیەکی ئاوی باشی هەیە بۆ پێویستی مزگەوتەکە و لە ڕۆژگاری شێخ محەمەی خاڵا بە تایبەتی دوای لە پەنجاکانەوە کە وێتە سلێمانی و قازی بووە لە شەستەکانا و لە حەفتاکانا کە ڕێژەی ڕووناکبیران و ڕۆشنبیرانی سلێمانی زۆر بووە و خەڵکێکی زۆر ڕووی کردووەتە بزافی نووسین و ڕۆژنامەنووسی و کاری ڕۆشنبیری، شێخ محەمەی خاڵیش وەکوو نووسەرێکی گەورە و وەکوو خاوەنی فەرهەنگی خاڵ و وەکوو لێکۆڵەرێک و مێژووزان نووسێکی گەورە هەموو عەسرێک لێرە کۆبوونەتەوە ڕۆشنبیرەکان لای شێخ محەمەی خاڵ بە تایبەتی ئەو ڕۆژگارەش شێخ محەمەی خاڵ هەم ئیمام بە جبە و عەمامە و بە جلی مەلایەتیەوە لێرە دانیشتووە و ڕۆشنبیرەکان و نووسەرەکان و خاوەن قەڵەمەکانیش زۆربەیان خەڵکی چەپ و شیوعیش بوون، ئەو ڕۆژە باوی ئەوە بووە، بەڵام هەموو عەسرێ هاتوون لێرە کۆبوونەتەوە باسی مەسەلەی ئەدەبی و باسی شیعر و باسی زمانی کوردیان کردووە، بە تایبەتی شێخ حەمەی خاڵ خەمی هەرە گەورەی زمانی کوردی و مێژووی کورد و مێژووی ئەدەبی کوردی بووە، لێرە کۆبوونەتەوە، تەنانەت یەکێک لەوانە حەسیب قەرەداخی شیعرێکی زۆر گەورە و جوانی بۆ نووسیوە، لە چلەکەی شێخ حەمەی خاڵا خوێندوێتیەوە لە ساڵی 1989 کە کۆچی دوایی کردووە، وەسفێکی زۆری ئەکات لەگەڵ ئەوەشا کە زۆریان بیری چەپیان بووە و ڕەنگە لە وەکو بیرکردنەوە لەگەڵ شێخ حەمەی خاڵا جیاواز بووبن. مامۆستا شێخ محەمەدی خاڵ زانایەکی ئایینیی سەردەمی بوو، خاوەنی بەشێک لە تەفسیری قورئان و کتێبی ژیانی پێغەمبەری خوا بوو، صلی اللە علیه وسلم. مامۆستای خاڵ جبەی لەبەر دەکرد، جامەدانی لەسەر دەکرد و وەکو مەلا جلوبەرگی دەپۆشی، بەڵام ساڵانێکی زۆر ئەندامی نووسەران و. کۆڕی زانیاری عێراق و دواتریش جێگری سەرۆکی کۆڕی زانیاری کورد بوو. دەوترێت ڕۆژانە دە کاتژمێر سەرقاڵی خوێندنەوە و نووسین بووە. خاوەنی فەرهەنگی خاڵە و خەمخۆرێکی سەرسەختی واژە و وشە و زمانی کوردی بووە. بۆ ئەم مەبەستە ڕۆشنبیرانی سلێمانی هەرچەندە زۆرینەیان پابەند و ئایندار نەبوون، بەڵام خاڵیان بە شێخی خۆیان زانیوە و هەمیشە لە سەرەوەی مەجلیسەکانیاندا دایانناوە، لە حەوشەی مزگەوتەکەیدا لە دەوری کۆبوونەتەوە و گوێیان بۆ بۆچوونەکانی گرتووە. ئنجا بە نسبەت مکەبەرەوانێ ئێمە بۆ مکەبەرە موافەقەتی بۆ نەئەکردین. ئەمانم کاکە شێخ بۆچی؟ با مەعناکانی بزانین. ئێمەش با فێر بین. قوربان لە زاتێکی وەکو تۆوانێ ئێمەش ئەبێ فێری عیلم ببین. بۆچی ئایا نابێ مکەبەرە هەبێ؟ ئەوی مکەبەرەکە دانیشن با تێتان گەیەنم. مکەبەرە سەر چاوم سەر سەرم. بانگی محمد بە ئاشکرا خۆشە بەس چیە خەڵک ئیزعاجە بێ خەڵک ئنجا ئەو کاتە خەڵک لە سەربان ئەخەوت ئەمە ئیستە نەبوو سبریتە بێ و لە خوارەوە بخەون و لە ژوورەوە هەمووی لە سەربان بوو بە عام یا چۆخ چیغێ بوو یا هەر بە ئیعتیادی پەردەیەکیان هەڵایە و خەڵک بۆ خۆی خەوت وتی مناڵ هەیە لە بێشکایە خەوتووە هەیە کرێکار هەیە هەڵناسێ بۆ نوێژ. لەوانەیە هەڵنەستێ بۆ نوێژ لەوانەیە دوای بانگ نوێژەکەی بکا جا لەبەر ئەوە کە تۆ وتت اللە اکبر و خەڵکە ئیزعاج کرد گوناهبارە بیت نابێ نەیهێشت لەوە هەتاکو نێ دەی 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 زۆری پێچوو دوای خۆشی وەسیەتەکەی شێ عەلی خاڵ بوو کە ئەکاتە برازای لەم ژێر هینە دایمە دانیشتین جومعان هەموو جومعەیەک ئەهات لە خزمەتیا بووین چایەک و تۆزێ شیرینیمان ئەخوارد و تۆزێ قسەی دنیایی و قیامەتیمان ئەکرد و سەعاتێک و دوای نوێژی عەسری ترە ڕۆشتەوە. وتم کاکە شێخ بەشکم ئەم مکەبەرەیە دابنێینەوانێ مەردی خوا بە. وتی مامۆستا داوای لێبوردنت لێ ئەکەم ناتوانم ئەوە وەسێتی ماممە بۆ مکەبەرەکە ناتوانم. ئیتر وەلی ئەمرێکی هەبوو ئێرە حاجی محەمەو بوو، حاجی حەمە حەوایی، خەڵکی ئەم سابوونکەرانە بوو. پێم وت وتم حاجی محەمەو بەشکم بە قسەی تۆکا کاکە شێخ قسەی جەنابت ناشکێنێ بەشکم ئەمە خوایە بە قسە بکات و مکەبەرەیە دابنین ئەوە مزگەوتەکان هەمووی ساحێبی مکەبەرەن و وەڵای ئێمە لێرەوە کە بانگین خەڵک گوێی لێ نییە هەر ئەوەی گوێی لێیەتی لە حەوشەکایە. وتی مامۆستا گیان با بە هێمنی پێی بڵێین چونکە مامۆستا وەسیەتی مامی هەڵگرتووە بەخوا بەو ئاسیانیە خۆی نایە بەدەستەوە وەڵای تر چەند ساڵ و چەند عامایەکی پێچوو من لە خۆمەوە مسوڵمانێکەیە ناوی کاک جەعفەرە ئیستەش ماوە لە عەرزایە وتی مامۆستا من جیهازێک ئەهێنم بۆ بانگان وتم ئاخر ئەیهێنی بەخوا کاکە شێخ عەلی لەوانەیە موافەقەت نەکا وتی من ئەیهێنم دایانێم ئەگەر هەچ کاتێ موافەقەتی کرد ئەوا داینێن منیش بە شێخ بە حاجی محەمەوەم عەرز کردەوە حاجی حەمە حەوایی خوا عەفوی کا وتم حاجی محەمەو جیهازەکەیان هێناوە ئەڵێی چی داینێم وتی نا مامۆستا دایمەنێ ئیتر ڕۆژ شەو هات و ڕۆژ ڕۆشت و تەقریبەن مانگێ دوو مانگێکی پێچوو لە خۆمەوە مکەبەرەم دانا مکەبەرەم دانا کە مکەبەرەکەم دانا شێ عەلی خاڵ خوا عەفوی کا لەو ژوورا بوو بانگی عەسر بوو دوایی هاتە سەرەوانێ وتی مامۆستا کێ ئەو مکەبەرەی داناوە؟ وتم قوربان موسڵمانێ هاتووە وتوێتی توخوا خێرەکەم با بە ئاوا نەڕوا ڕەحمەتی خواتان لێبێ با ئەم خێرەم بۆ ببێ با خەڵک گوێی لەو بانگ و سڵایە بێ. ئەخە وتی نابێ من پێم وتی مامۆستا وتم ئەوە وەسێتی مامە قازیمە ناتوانم بیشکێنم تۆ نەئەبوایە ئەوەو کردایە وتم وەڵاهی تر کابرا زۆری کرد و خوا ئاگای لێ ئاگام لێ نەبوو کە هینی کردووە جیهاز و شتەکەی شەکل کردووە دایناوە ئەوەنە ئاگام لێ بووە بانگەکەم پێیاوە وەڵای تر پێی ناخۆش بوو وەک ناخۆشی پێی ناخۆش بوو یعنی خۆی بەوە دانا کە قسەی مامی شکاوە ئا وەڵای تر دوایی بە حاجی محەمۆ مانو شتەکەمان ئاسان کرد حاجی محەمۆ عەرزی کرد دەوانێ و خوا عەفوی کا وتی کاکە شێخ قەی چێکە مزگەوتەکان هەموویان دایان ناوە و ئیشاءاللە هیچ نابێ و با ئێمەش بەردەوام بێ. ئیستەکونێ بە دەست من نییە وارسیشی تۆزێ ماوە ی دووهەمینیشی ئەوقافە بە دەست ئەوقافە ئەگەر هەچ کەس موسوڵمان هەبێ. ئەگەر موسڵمان هەبێ ئەوە ئەبێ یا بچێ بۆ ئەوقاف یا بە واریسەکانی بڵێ بێنە لای من، من تەقدیمیان ئەکەم بۆ لای واریسەکانی. ئیستا لەم بەینا موسڵمانێک هاتبوو دوای نوێژی عەسر بوو وتی مامۆستا تۆزێ ئیشم پێتە، وتم فەرموو. وتی مامۆستا من ئەمەوێ ئەم مزگەوتە لە بنەڕەتەوە تێک بەم خەریتەیەکی جوان بکەم، وتم بەڵێ باش. هەر لە خۆشمەوە وتم بزانم ئەڵێ چی ئەم پیاوە. تێکی ئەیەم و دروستی ئەکەمەوە لەسەر خەریتەیەکی تازەی ئەم مزگەوتانەی کە دروست کراوە زۆر خۆشتریش. بەس بە شەرتێ من ناوی ئەم شێ محەمەدی خاڵە ئەکەم بە ناوی خۆم. جا وتم کاکە شتی وا چۆنە بێ لە ڕای خوا کابرا چەنەها ساڵە خێرێکی کردووە بۆ خۆی ئیستە تۆ خێرەکە بەری بەری وا بە ئاسانی وەڵاهی من قبوڵم نییە لەوە بچی بۆ ئەوقاف موافەقەت ناکا ئەوقاف لەبەر واریسەکانی قبوڵ ناکا. چونکە مزگەوتی کە مزگەوت دروست کراوە لە سلێمانی یەکەم مزگەوتی گەورە بوو دووهەم مزگەوتی شێخ حەمەی خاڵە ئەم مزگەوتەیە. شێخ ئەمینی خاڵ باپیریان بوو. شێخ ئەمینی خاڵ باپیریانە. شێم حەمەی خاڵیش شێم حەمەی خاڵ خۆی بوو کە خۆی زوو قازی سلێمانی بوو. یەکێک لە سیاسەتی ڕۆشنبیری میرەکانی بابان بە تایبەتی میرەکانی بابان و ئەمە کە پێی وترێ میرایەتی بابانی کۆتایی خزمەتێکی زۆری بزافی ڕۆشنبیری و خوێندن و زانستیان کردووە لە سنووری قەڵەمڕەوەکەیانا یەکێک لە سیاسەتەکانیان بۆ زانا گەورەکانیان هێناوە بۆ سنووری قەڵەمڕەوەکەیان و مەدرەسە و خوێندنگەیان بۆ کردوونەتەوە یەکێکی تر لە هاوکارییەکانیان بۆ مزگەوت و ناوەندە زانستی و ڕۆشنبیرییەکان ئەوە بووە وەقفیان بۆ دابین کردوون هەر مزگەوتێکی سلێمانی چەند گوندێکی دەوروبەری سلێمانی و لە سنووری قەڵەمڕەوی میرایەتی بابانە وەقفیان کردووە، باج و خەراج و زەکات و داهاتی ئەو گوندە ئەوەی کە لە جوتیارەکانیان وەرگرتووە وەکو مڵکانە میرایەتی بابان میرەکانی بابانیان وەرگرتوون یان بڵێین دەسەڵات و حکومەتی ئەو ڕۆژگارەی لێ وەرگرتوون هێناویانە بۆ پێویستیاتی مزگەوتی مزگەوتەکان. یەکێک لەو گوندانەی کە وەقف کراوە بۆ مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ مزگەوتی گوندی مۆکەبەیە لە ناحیەی سیتەکی ئێستا لە ڕووی کارگێڕیەوە سەر بە سیتەکە مۆکەبە و گوندێکی گرنگە و لەسەر چەمی مۆکەبەیە و سنوورێکی کشتوکاڵی فراوانی هەیە و هەم سنوورێکی ئاژەڵداری فراوانیش هەیە، بەروبوومێکی زۆری هەبووە. میرەکانی بابان ئەو گوندە و چەند گوندێکی تر ئەوەی کە بە وەسیقەی ڕەسمی بە دەستمانەوەیە ئێستا لە بەردەستمانایە، گوندی مۆکەبە وەقفی مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ بووە لە سلێمانییە و ساڵانە داهاتەکەی کۆکراوەتەوە هێناویانە لێرە بۆ پێویستیاتی مامۆستا و فەقێ و پرۆسەی خوێندن و بۆ خزمەتی مزگەوتەکە بەکاریان هێناوە، ئەمە وای کردووە ئەم سیاسەتی وەقفە وای کردووە کە زاناکان و مامۆستاکان و ناوەندە زانستییەکان چاویان لە دەسەڵاتی چاویان لە دەستی حکومەت و سوڵتە نەبووە هەموو کاتێک کە هاوکاریان بکا و دەعمیان بکا چونکە حکومەت و سوڵتە و میرەکە لە پڕێکە ڕەنگە گۆڕانکارییە بێ بەسەریا و نەمێنێ و دوایی ئەم داها ئەم داهاتەش نامێنێ بەڵام وەقفەکە بەردەوام بووە هەر سوڵتە و میرێک گۆڕابێ وەقفەکە بەردەوام بووە و ئەو وەقفی ئەو دێهاتانە هێنراوە بۆ پێویستاتی ئەم مزگەوتە سەرف کراوە. بە تایبەتی لە سەردەمی شێخ حەمەی خاڵیشا و پێشتریش هەتاکو نیوەی دووەمی سەدەی بیستەمیش تەنها شوێنێک کە خوێنەواری پێگەیانووە لەم وڵاتە و بۆ حکومەت و بۆ دەسەڵات و بۆ نووسین و بۆ ئەدەب و بۆ فەرهەنگ هەر مزگەوتەکان بووە. ئەم مزگەوتەش بە تایبەتی لە سلێمانییە و لە سەردەمی قەڵاچوالانیشا ڕۆڵێکی گرنگی بینیوە لە خزمەتکردن بە پرۆسەی زانست و فەرهەنگ و خوێندن و خوێنەواری لە سنووری میرایەتی بابانە. بە تایبەتی لە سەردەمی حاجی شێخ ئەمینی خاڵا ژمارەیەکی زۆر فەقێی هەبووە و ژمارەیەکی زۆر فەقێ لە مزگەوتا پێگەیشتوون و سەردەمی زێڕینی لە سەردەمی شێخ حەمەی خاڵا دەست پێیەکە. شێخ حەمەی خاڵ وتمان تەقریبەن دە پانزە ساڵێک کە تەدریسی کردووە لە مزگەوتا و ژمارەی فەقێی باشی پێگەیانووە و لێرە ئیجازەیان وەرگرتووە لە حاجی شێخ حەمەی خاڵ و ڕۆیشتوون لە شوێنەکانی تر بوون بە ئیمام و مودەڕیس و خزمەتی بزافی زانستی و ڕۆشنبیریان کردووە لە هەموو سلێمانییە. یەکێکی تر لەو داهێنانەی کە شێخ حەمەی خاڵ کردوویەتی لە ڕۆژگاری خۆیا بە تایبەتی لە پەنجاکان و کە ئیتر هاتۆتەوە سلێمانی و بەرەو ئەوە ڕۆیشتووە خانەنشین بکرێ و وەزیفەی قازیەتی لە لە کۆڵ بێتەوە. هەموو عەسرێک لێرە دانیشتوون، هەموو ڕۆشنبیرەکانی سلێمانی عەسران هاتوون لێرە لە مزگەوتا و لە حەوشەی مزگەوتا و لەسەر ئەم حەوزە کۆبوونەتەوە باسی کێشەکانی بە تایبەتی لەو کاتە زمانی کوردی و نووسینی کوردی لە ئاستێکی وا پێشکەوتووە نەبووە. لە خەمەکانی زمانی کوردی و باسی زمانی کوردی و ئەدەبی کوردی و مێژووی کورد، بە تایبەتی شێخ حەمەی خاڵیش لە هەموو مەجالانەکان مامۆستایەکی توانا و قەڵەمێکی بە پێز و قەڵەمێکی بەهێز بەهێز بووە، ڕۆشنبیرەکان سوودێکی زۆریان لە حاجی شێخ ئەمینی لە شێخ محەمەی خاڵ وەرگرتووە. یەکێکی. تر شێخ حەمید خاڵ بۆ سیفەتی کە قازی بۆ پێگەیەکی زانایی و هەم پێگەیەکی نووسەری گەورەی هەبووە، ئەم مزگەوتە شوێنی کۆبوونەوەی زۆرێک لە زاناکانیش بووە، بە تایبەتی زانایانی مووسڵ هاتوون بۆ لای شێخ حەمەی خاڵ، زانایانی بەغا هاتوون لە میسرەوە چەند جار میوانی هاتووە هەر لە مزگەوتە کۆبوونەتەوە، لە مزگەوتە کاتیان بەسەر بردووە، باسی باسە عیلمی و زانستی و ڕۆشنبیری و فەرهەنگییەکانیان لێرە یەکلا کردووەتەوە. مزگەوتی حاجی شێخ ئەمینی خاڵ هەرچەندە یەکێکە لە کۆنترین مزگەوتەکانی شاری سلێمانی، بەڵام یەکێک لە بێنازترینیشیانە. ئەم ماڵەی خودا لە پاڵ یادکردنی خوادا دەکرا ببێتە پێگەیەکی کولتووری و گەشتیاری و ڕۆشنبیری هەرێم و تیایدا یادی ئەو زانا مەزنانە بکرایەتەوە کە خزمەتیان لە حوجرە و میحرابەکەیدا کردووە، بەڵام تا ئێستا نەکراوە و دیاریش نییە ئایا لە داهاتوودا دەکرێ؟